جارێکی دیکە و بەهۆی بارودۆخی سیاسی وتەی هەندێک لە سەرکردی وڵاتان بە تایبەت سەرۆکی ئەمریکا نرخی نەوت بە شێوەیەکی بەرچاو دابەزی بە جۆرێک کە لە ماوەی 18 مانگی ڕابردوودا بۆ شێوەیە دانەبەزیوە. دابەزینی نرخی نەوتیش کاریگەری دەکاتە سەرەوە وڵاتانی کە بە شێوەیەکی سەرەکی پشت بەداهاتی نەوت دەبەستن. دابەزینی نرخی نەوت کاریگەری لەسەر هەرێمی کوردستان دەبێت، چونکە بەرزبوونەوەی ئاستی داهاتی هەرێمی کوردستان پەیوەندی ڕاستەوخۆی با بەرزبوونەوە و دابەزینی نرخی نەوتەوە هەیە. پەرلەمانتارێک دەڵێت پێویستە بە زووی سندوقی کوردستان بۆ داهاتی نەوت و گاز دابمەزرێت. بێگومان داهاتی هەرێمی کوردستان بۆ کەمە بێتەوە و هەرێمی کوردستان دوو کێشەی هەیە. یەکەمیان ئەم دابەزینی نرخی نەوتە، دووهەمیان ئەو ناشەفافیەت و ئەو لاوازیە مؤسساتیە لە بەرەوەبەر دیکەتی نەوت و گاز دەرەنجام لە هەردوو لاوازرە لە هەرێمی کوردستانەکەوێت. ئاعتیما دەکاتە سەرەوەی کە داهاتی یابڵی نرخی بەرمیلی نەوت تا چەنددا ئەبەزێ و ئەحتیمادی شکاتە سەرەوەی کە ئاستی گەندەڵی وەکەمو کورتی لە بەهدەردانی سەرۆت و سامان تاچە ئاستێ بەرزەبێتەوە. لەبەر ئەو دوو فاکتەرەیە کە لە کۆتایی چەند ئەهێڵێتەوە بۆ هاوڵاتی بۆ هەرێمی کوردستان، ئەو دوو فاکتەرە ڕۆڵی تیاری. پێشنەبەستن بە تاکە داهاتێک بەردەوام پێشنیازی ئابووری ناسان بووە بۆ حکوومەت. مامۆستایەکی زانکۆش بە پێویستی دەزانێت بۆ ئەوەی هەرێمی کوردستان جارێکی دیکە ڕووبەڕووی قەیرانی دارایی نەبێتەوە، بە زووی پرۆژه یاسای چاکسازی لە نێو پەرلەمانی کوردستان پەسەند بکرێت و گرنگی زیاتر بە کەرتی پیشەسازی و کشتوکاڵ بدرێت. کاریگەریەکانی ئێمە گەر بهێنینەوە بۆ سەر هەرێمی کوردستان، بە تایبەتی لەسەر هەرێمی کوردستان کاریگەریەکی زۆر نەرێنیە بێ بە حکمیەوەی ئێمە پێشتر قەیرانەکەمان بینیوە لەو نرخانەیە بوو، ئێمە لە قەیرانێکی گەورەیە بووینە. ئێستا کەم نەوتی هەرێمی کوردستان لە دەوروبەری کەمتر لە 40 دۆلار ئافرۆشتێ، بۆ ئێستا بەڕاستی لە قەیرانێکی تازە ئین سەر لە نوێ قەیرانەکە نوێ بۆتەوە. لە ڕووی ئەوەی کە موچە سەر لە نوێ کەوینەوە ناو دواکەوتنی موچەوە، قەیرانێکی ترمان توش بۆتەوە. بابەتی پرۆژەکان سەر لە نوێ لەبەردەم ئەگەری وەستانی پرۆژەکانن. نرخی هەر بەرمیلێک نەوتی برێند لە سەرەتای مانگی تشرینی یەکەمی ئەم ساڵ تا نزیکەی 87 دۆلار هەڵکشا، بەڵام ئێستا ئەو نرخە بۆ 53 دۆلار دابەزیوە. ئەمەش لە کاتێکدایە کە هەرێمی کوردستان بە کەمتر لە 10 دۆلار نەوتەکەی لە بازاری جیهاندا دەفرۆشێت. بۆیە بە دابەزینی نرخی نەوت ڕاستەوخۆ داهاتی هەرێمی کوردستانیش کەم دەکات. هاوژین جەمال، کوردستان 24، سلێمانی.